بەناوی خوای بەخشنەی میرەبان ئەزیزان لە بەرنامەیەکی نوێ لە پەیامی تۆ لەگەڵتانا بم پێشینان وتویانە بە خەیاڵ نابیتە ماڵ مەبەستیان لەم پەندە ئەوە بووە هەر کەسێک بیەوێت هەر لە ماڵ خۆیەوە دانیشێت و خەیاڵ بکا کە ئەبێتە شتێکی گەورە یاخود ماڵێک دروستەکە شوێنی حەوانە دروستەکە حەوانەوەی خۆی دروستەکات ئەوە قەت بۆی ناکرێت لەبەرەوەی ئینسانە بێ بجوڵێ هەمیشە لە ئیشا بێ بە دوای کارا بگەڕێت تاوەکو بتوانێت وردە وردە لەسەر پێی خۆی بوەستێت و ببێتە خاوەنی ئەو شتانەی کە ئەیەوێت. ئێمە ئەمڕۆ لەو کەسانەی کە خەریکی کاسپین و خەریک و خەریکی ئیش و کارن بۆ پەیداکردنی بژێوی خۆیان ئەپرسین ئایا چۆن گەنجەکانی ئێستا واز لە تەمەڵی بێن و بە دوای ئیشی خۆیان بگەڕێن ماندوو ببن تاوەکو ئیشیان دەستکەوێت تاوەکو ماڵ و حاڵی خۆیان پێکەوە بنێن ئەو کۆسپانەی یەتە بەردەستیان لە لە کاتی کاسپیا لە کاتی پەیداکردنی بژێویا چۆن بەسەریا زاڵ بن ئەمانە لە ئەوانە پرسین ئێوەش بینەرمان بن. یەکێک کەسابەت بە حەڵالی بکا و عارەق بە حەڵالی بڕێژێ خوا نائومێی ناکا. گەنج چی بکا کابرا مەکتەبی تەواو کردووە هیچ شتێ نییە کاسبی لەم بازاڕە کە تۆ ئەوی بینی دوو کیلۆ پرتەقاڵ لەم بازار کابرا نایکڕێ بۆی ناکڕێ یا پارەی پێ نییە. گە سەبرت نەبێ ئەگە قەناعەتت بە کەم نەبێ خوای گەورە زۆریشت نایەتێ. هەندێک گەنجە بینین ئێستا دانیشتون لە ماڵەوە ئەیانەوێ هەر بە دانیشتنیش خەیاڵەکەن ببنە خاوەنی سیارە ببنە خاوەنی خانوو ببنە خاوەنی ئەو شتانی کەیانەوێ ئینسان پڵاوی پێڵێنەوە چی پێڵێن پێڵێ خەیاڵ پڵاو باشە ئەو جۆرە کەسانە بە خەیاڵ هیچیان دەستەکەوێت نەواڵە حتا عەلەیهی سەلات وەسەلام پارە سەروەت نەباریوە بۆ پێغەمبەرانیش وایە ئللا هەتا کونێ کەسابەت و شت نەکەی بەڵام لەم وڵاتە ئێمە هەمووی سەقەتە بۆ گەنج چی بکە کابرا مەکتەبی تەواو کردووە هیچ شتێ نییە کاسبی لەم بازارە کە تۆ ئەوی بینی دوو کیلۆ پرتەقاڵ لەم بازار کابرا نایکڕێ بۆی ناکڕێ یا پارەی پێ نییە مەسەلەکە ئەوەیە هەمیشە جوڵە و کار و کاسپی باشتر بۆ لەوێ کە ئینسان لە ماڵەوە دانیشێ هەر چاوەڕێ ئەوە بێ کە قوربانی سەر چاوەڕێشی ئیستا تۆ ئەو شتانە کە تۆ منێ یەنم یا کاسپیەکەی پارەیەوێ کە پارەشی پێ نەبوو کە بۆی نەفرۆشا کابرا داوای لێکا تەبعەن ئەی چی لێ بکا بە زەرەریشی با کابرایەتە سەری عوزر لە قەباعەت خراپتر بەڵام ئەگەر جوڵە بە حکومەتەوەی حکومەت پارە خاتە ناو خەڵک و مەشروع کاتەوە و شت کاتەوە خەڵکیش فەرعیە کەوێتە ناو دڵی خەڵکەکە و باشترە وایە یان نا؟ باشە بۆ پێشینان وتویانە ئینسان بە خەیاڵ نابێتە ماڵ مەبەستیان لە چییە؟ ها؟ مەبەستیان لە چی بووە؟ ئیستا من لەسەر کورسێ دانیشم خەیاڵەکەم و پاشا مایە وا بێت بە خەیاڵە بێشت هەوڵ بێ هەموو شتێک قۆناغ بە قۆناغ ئەبێ بیبڕی تۆ توانی بە حەو بە هەنگاوێ حەو قادرمە ببڕی شتی وا نابێ قۆناغ بە قۆناغ ئەبێ بڕێ تا سەرەکەوی. باشە بۆ هەندێک کەسە بینین پێیان عەیبە هەندێ جۆر ئیش بکەن یانی ئەڵێ من پێم عەیبە فڵان جۆرە ئیشێ بکەم بۆ بۆ من ناگونجێ ئەم بیرکردنەوەیە شتێکی دروستە؟ وەڵا ئیتر ئەوە تەکەبورە وەکو عوجبێک وایە عوجبێکی گەورەی تیایە گەنا لەم وڵاتە ئێمە بەس ئەوە عەیبە کە تۆ دەستی خەڵک بڕی یاچی بۆ شتێکی نامەشروع کەی گەنا حتا پاکەرەوەی ئەم بازاڕەش کەی بە شەرتێ بۆ ماڵ و مناڵێ بێ هەر وەکو عیبادەتێک وایە شانازیش ئارەوەڵا خودی پێغەمبەرانیش بۆ خۆیان ئیشیان کردووە وایە واڵا چۆن هەر شوان زۆربەیان شوانیان کردووە پێغەمبەری خوای صلی الله علیه وسلم بۆ خۆی شوانیشی کردووە و پێغەمبەر بوو یعنی خۆشەویستترین کەسی لای خوا بوو وابوو توجارەتی کردووە لەگەڵ خێزانیا خەجیجە چۆ بۆ ئەو ئەولاولا توجارەتی کردووە و فێری ئیشەکەشی کردووە بە عەیبەشی نەزانیوە هەر سەروەتیشی پێ بووە. فەرموودەی شێ فەرمێ من دەستی ئەو کەسەی ماچەکەم کە کرێکاریە کات کە ئیشەکات خۆی حەدیسی لەسەر ئەڵێ کرێکارێ دەستی بۆ هێنا پێغەمبەر عەلەیهی سەلات وەسەلام دەستی بردە دوا کرێکارەکە گوتی بۆ وتی وەڵی دەستی من زبرە. جا هەتێ لە ڕیوایەتەکە ئەڵێ دەستی ئەگرێ و ماچێکە ئەڵێ ئەمە دەستی کەسابەتە چۆن ئەڵێ وایە با زبریش بێ. ئەو کەسانەیشی خۆشەوێ کە ئیشی حەڵاڵ ئەکەن. تەبعەن حەڵاڵ حەڵاڵ سەرچاوەیە نافەوتێ بەڵام ئی حەرام زوو لە ناوەچێ. شانازیشە بۆ. ئەرەوەڵا سپاس بۆ خوا. نا هیچی دەست ناکەوێت بەس پێویستە هەلی کاریان بۆ ڕێک بخرێت ئەویش سەر ئەبێ حکوومەت هەلی کاریان بۆ ڕێ بخا خۆی بە ئیستراتی بە ئیستراتیجی عەرەبێ بە کوردی بە دووربینی خۆی دابنیشێ هەلی کاریان بۆ ڕێ بخا بۆ نمونە شەریکات کاتەوە هەروە بێتەوە تەماتەیە سەیرەکەی دۆشاوی تەماتەیە مەسەر شەریکەی بۆ بکاتەوە شەریکە ئەلبان بکاتەوە ئەلبان بۆ منە زەراعە بکاتەوانێ مۆزەف گرێ بۆ شوانی مانگاکان خۆی حکومە بیبا بەڕێوە. واز لە حکومەت بێنی بەڵام ئێستا تۆ ئەبینین حکومەت داشی نەمەزراندوی بەڵام الحمدلله هاتووی بۆ خۆت لێرە کاسپی ئەکەی ئەمە مانای ئەوەیە ئیتر ئەبێ ئیلا گەر حکومەت تاعینی نەکردی ئیتر واز لە ئیش بێنی وە بەتاڵ. نا ئەبێت تۆ هەموو ئیشێ بکەی ئەو خوێندەواریە بۆ سەقافەتی خۆتە بۆ ئەوەیە بۆ نمونە ئەگەر ئافرەت بێ بخوێنێت سبەینێ شوو ئەکا ئەزانێ ئەو مناڵە چۆن بەرێ بەڕێوە چۆنی بەخێو کا ڕۆشنبیری و چاوکراوەی هەیە و ئەو پیاوەش کە ئەخوێنێت کە مەکتەبی قوتابخانەی تەواو کرد یا ئەوەتە پەرە ئەیا بە ئیشێکی تر هەتا ڕۆژگارێک ئەیەوێت دامەزرێ ئەگەر داش نەمەزرا ئیشێکی کە بدۆزێتەوە هەزار ئیش هەیە. هەندێک کەس ئەڵێن من پێم عەیبە فڵان ئیشێ بکەم ئەو تۆ قسەی چیە بۆ ئەوان؟ داخر ئەمە هەروەکو مامۆستا قانع شیعرێکی هەیە ئەڵێ کوڕم عەیب نییە شوانی و سەپانی شوانی و سەپانی فەخر و شانازی ئەبەخشن بە ئینسان مەڵێ عەیبە مەڵێ ناچم لە بۆ کار فەخر و شانازی ئەبەخسن بە ئینسان. بەڵام هەندێک گەنجیشمان هەیە ئەترسێ ئەڵێ من ئەترسم ئیشێک دەست پێ بکەم و زەرەری تیا بکەم. ئەو کۆسپانەی ژیان چۆن زاڵن بەسەر؟ ژیان سازدار کەسێ تەختە ئەبەستێ خۆی تەختەکە ناکڕێ و بە کرێ بۆ کابرا ئیشەکە ئەویش بە کرێ ئیش کات ئیتر واز دەرە ناکات کڕین و فرۆشتن نەکا پارەی نییە بە کرێ ئیش کات. پارەی نیە بە کرێیش کە. یەکێک کەسابەت بە حەڵالی بکا و عارەق بە حەڵالی بڕێژێ خوا نائومێی ناکا. گەنج چی بکا کابرا مەکتەبی تەواو کردووە هیچ شتێ نییە کاسبی لەم بازاڕە کە تۆ ئەوی بینی دوو کیلۆ پرتەقاڵ ئەم بازار کابرا نایکڕێ بۆی ناکڕێ یا پارەی پێ نییە. گە سەبرت نەبێ ئەگە قەناعەتت بە کەم نەبێ خوای گەورە زۆریشت نایەتێ. ئەم گەنجانە ئەو قسانە کە ئیکەن یعنی دەری تۆڵێ بە خەیاڵ بە خەیاڵ نابی بە هیچ ئەبێت تۆ هەوڵی بۆ بی لە بجوڵێ کەسابەت کەی پێ بگەی تۆ بدەوێت هەموو ڕۆژێ ئیسفادەکەی هەموو ڕۆژێکی ئیسفادە ناکەی ئەبێ قەناعەتێ بۆ ئیشەی خۆت هەبێ کە ئیکەی لە بازاڕەکەیە ئایا 20 هەزاری دەستکەوێ 30 هەزاری دەستکەوێ 10 هەزاری دەستکەوێ قەناعەتی پێی هەبێ و پێی بژیت ئەگەر قەناعەتی پێی هەبوو ژیانیش دەتوانێت بەردەوام بکەی. هەندێک گەنجیش ئەڵێن ئێمە ئەترسین دەست بدەینە ئیشەکە و زەرەر بکەین. ئەترسێ خۆی ئەترسێت ئەتۆ پشت بە خوای گەورە دەست بەرە ئەو ئیشە خوای گەورەش یارمەتی دەیە. ئەم ترسە وا لە ئینسانەکە بکا ئیتر بڵێ وەڵا من ئیش ناکەم و هەر. نا شتی وا نیە ئەوە غەڵەتە بیرکردنەوەیەکی زۆر غەڵەتە تۆ کە پشت بە خوای گەورە دەست هەیە کەسابەتێ خوای گەورە ڕزقیشی بۆ. چەنێکە خەریکی کار و کاسبی خۆت؟ من لە ساڵی 94 خەریکی ئەم ئیشەم. لاشەو ساغ بێ تەمەنێکە توشی زەرەر بووی لە ئیشا؟ زەرەرێکی وام نەکردووە یانی زەرەریشم کردووە خێریشم کردووە و ئیسفادەشم کردووە قەناعەتیشم پێی هەبوو بە ئیشەکە. هەموو کەسێک کە ئیشی کرد ئەکرێ زەرەریش بکا یان؟ زەرەریش بکات و قازانجیش بکا. بەڵام ئەبێ زەرەرەکە بێتە دەرس بۆی تا بتوانێت جارێکی تر نەچێتەوە سەر ئەم. زۆر ڕاستە وایە. ئەرە وەڵا زۆر ڕاستە. بۆچی هەندێک کەسە بینین پێیان عەیبە هەندێک جۆر ئیش بکەن؟ پێی عەیبە ئەڵێ من فلانە ئیشێ بۆ من ناشە و فلانە ئیشێ ناتوانم بکەم و پێم عەیبە. ئەو کەسە ئەکەوێتەوە سەر شەخسیەت و شعوریەتی خۆی. من هیچ شتێکم پێ عەیب نیە من عەلاگەشم فرۆشتووە لە عەلاگە فرۆشی هاتم بۆم کەسابەتەی خۆم. زۆر کەسی دەوڵەمەنیش هەیە ئێستا ئەگەر بکۆڵیتەوە لە ژیانی لە شتی سادەوە دەستی پێ سادەوە دەستی پێ کردو ئێستا وەزعەتی زۆر باشترە وردە وردە لە کەسابەت کرد و پشتیوان بەخوای گەورە خوا یارمەتی دەیە. وەڵایی خۆی نابێ ئەوە کە ئەبێ هەوڵی بۆ بیت دەوڵەمەنی ئەبێ هەوڵی بۆ بێ هەوڵەکەش هەر بە دانیشتن نییە دابنیشیت و دەستخەیتە بەر ئەژنۆی خۆت و ئەمانە ئەبێ هەوڵی بۆ بێ کار و کەسابەت کەی لە کار و کەسابەتە. هەندێک کەسە بینین لە کاتی کار و کەسابەتا تووشی زەرەر ئەبێ تووشی کۆسپ ئەبێ چۆن زاڵ ئەبی بەسەر ئەم کۆسپانە تۆ تەجروبەیەکت هەیە لە کاسپی کردنا کە ئەم زەرەرەت نەبێتەوە ئەوی ڕاو بوەستێنێ بڵێ ئیتر تۆ بڵێ وەڵا من ئیتر ئیش ناکەم چونکە تووشی زەرەر ئەبم. ئەبێ سەبر و تەحەمولی هەبێ لەگەڵ ئیشا. زەرەر کە زەرەرەکەی هەموو کەسێ زەرەرەکە هەموو کەس ئەکەوێت و هەڵەسێتەوە هەر ئەو کەسە زەرەر ناخەن نەخێر هەموو کەسێ زەرەرەکە. لە کار و کەسابەتە بەس هەڵەسێتەوانەیە تێ بێ هەوڵی بۆ بە لەگەڵ مەوزوعەکەیا. پێشینان وتویانە بە خەیاڵ نابیتە ماڵ، مەبەستیان لەم پەندە چی بووە لەسەر ئەم بابەتە؟ بە خەیاڵ نابێتە ماڵ. نەخێر بە خەیاڵ نابێ یانی تۆ هەر دایم هەر خەیاڵ کەیت و ئەمانە هەر ئەبێ لە ماڵەوە دانیشی خەیاڵ کەیت و هیچی نابێ بێ. نابێ بجوڵێی وایە؟ بەڵێ ئەبێ هەوڵی بۆ بەی هەموو شتێک ئەبێ هەوڵی بۆ بەی ئینجا هەر یەکێ لە ئێمە لەدایک بووین بە ڕووتی هاتوینەتە دنیاوە ئەی کە ئیسێ پۆش داپۆشراوین و ئەمانە ئێخۆ هەوڵماناوە کار و کەسابە دەکەین کار و کەسابە زەرەرەکەی قازانجی تیاکەی هیلاگەبی تایە. هەندێک کەسمان هەیە هەندێک جۆر کەس هەیە ئەڵێ من پێم عەیبە فڵان ئیشێک بکەم قسەو چیە لەسەر ئەو کەسانە؟ ئەو کەسانە ئەوە دواکەوتوون ئەوە هیلاکن خۆیان مێشکیان هیلاکە چکا هیچ کاسبێک عیب نییە ئیلا کاسبی بەس مەگە دزی بکەی عەیبە ئینا هیچ کار و کەسابەتی عەیب نیە. کاسپیەک کە حەڵاڵ بێ ئەوە بۆ خۆی شانازیە. کێشی ئەوە شانازیە زۆر زۆر هەموو کاسپیەک هەر عەیبی نیە ئیتر لە شوانی ئەڵێ هەیە کاسپیە هەیە وڵاغاریەکە هەیە ئیشی عەرەبانە چێتیەکە هەیە وەستایە هەیە کرێکارە ئەمانە هیچی عەیبەی تیا نیە و کار و کەسابەت بیستومە بیستومە ئەڵێن لە ئێستا بۆ نمونە وەستای دیوار وەستای گەچکاری ئەوەندە لای خۆمان هەر وەستایەکە ئەوەی کە بە عەمەلی ئیشەکە ئەکا بەڵام لە وڵاتە ئەوروپیانە ئەڵێن بڕوانامەیان هەیە ئەم جۆرە کەسانە ینی بڕوانامەیان بۆ کراوە بە بڕوانامە خەریکە میشن بەڵێ واتە ئیشکردن هەمیشە شانازی بۆ بۆ کەسێک کە ماندوو ئەبێ وایە وایە چیە بۆ گەنجانی کە ئەیانەوێت هەر بە چاوەڕێی دەستی حکوومەتن کاسپی بکەن باشترە یاخود نەخێر چاوەڕێکن تا حکومەت بەدەمیانەوە دایان؟ نابێ جا خۆ حکومەت ناتوانێت جا خۆ حکومەت چون پێنج ملیۆن کەسی بۆ بەخێو ناکرێ کە پێنج ملیۆن کەسی بۆ بەخێو نەکرا بێ خەڵک خۆی هەوڵ بە کار و کەسابەت کە ئیتر کاسپەکە عەیب نییە کابرا شاگردیە کرێکاریە عەرەبانە چییە وەکو ئێمە ئیتر ئایا مهم ئەوەیە کاسپیکە حەڵاڵ بێت حەڵا بێت ئەمڕۆ زولوفەکەش وای لێهاتووە هەیە قەناعەتی هەیە بە کەم هەیە قەناعەتی هەیە بە زیاتر هەیە هەیە لە کەم و ئەوێ ببێ بە زۆر بەپەلە ئەوە ناکرێت ئەبێ هەوڵی بۆ بەی سەبر و تەحەمولیت هەبێ لەگەڵ هەموو شتێکا. ئەوەی کەسابەت کا نابێ بترسێت چی کەسابەتی گەورە بێ چ بچووک بێ ئەگەر شانی بیتە ژێری تر ئەوەی باست کرد ئێستا زۆر گەنجیشمان هەیە ئەوێ لە پڕێ ببێتە کوڕێ ئەوێ لە ناکاو دەوڵەمەند بێت لە ناکاو بێتە خاوەنی سیارە بێتە خاوەنی خانوو ئەمە ئەگونجێ بۆ گەنج لە سەرەتای تەمەنیا هەموو ئەم شتانەی دەست نەوەڵا نەوەڵا وە خەیاڵە ئەوە وەکو خەیاڵێک وایە کە خەوی پێوە ببینی. پێشینانیش وتویانە بە خەیاڵ نابیتە ماڵ. ماڵ ڕاستە ئەرەوەڵا زۆر ڕاست. چۆن یانی قسەی تۆ لەسەر ئەو بابەتە چییە؟ ئامۆژگاری چییە بۆ؟ وەڵای من ئامۆژگاریم ئەوەیە هیچ کەسێ لە کاسپی نەترسێت و کاسپی قەت ئەگەر جارێکی زەرەر کا جارێکی تر هەر قازانجەکە. زۆر کەسیشمان بینیوە زەرەریشی کردووە بەڵام دوایی هەستاوەتەوە و سوودی لە ئەو زەرەری خۆشی بینیوە. بەڵێ بەڵێ ئەوە ئەبێ بە ئەزموون بووی ئەرەوەڵا زۆر ڕاستە. باشە تۆ لە ژیانی خۆت تووشی زەرەر بووی؟ ئارەوەڵا. ئەی دوایی چۆن ڕاست بوویتەتەوە چۆن لەسەر پێی خۆت وەستاویتەوە چۆن بەسەر ئەم شتانە زاڵ بووی؟ زەرەریشم کردووە و گوێشم پێ ناوە و هەر بەردەوام بووم لە ئیشی خۆم هەر وردە وردە هاتۆتەوە مایە و زەرەرەکەشم پڕ کردۆتەوە. باشە قەت بووە کەسێک لە پڕا ببێتە کوڕێک؟ وەڵاهی هەیە هەیە بە دەگمەن هەیە بەڵام ئەوە ئەبێ نازانم ئەبێ هەلێکی بۆ بڕەخسێ ئەوە هەلێکە بۆ دەڕەخسێ. ئەو یاریزانانەی کە لە پێشبڕکێی ڕاکردنان کاتێک کە ڕاکەن دە مەتر ئەڕۆن و لەوێ بەربەستێک یەتە بەردەستیان کە یەکێک لە شیشە بەرزەکانە بێ خۆیان بەسەرا فڕێدن واتە تەنها خێرایی لە ئیشەکانە لە پێشبڕکێکەیانە شەرت نییە ئەبێ زاڵ بن بەسەر کۆسپەکانیشە خۆ ئەگەر بێت و کۆسپەکان نەبڕن ئەوە ڕێک بەدەماکەون ناتوان بگەنە کۆتایی لەبەرەوە کاتێ ئینسان کە ئیش ئەکات ئەبێ پێشبینی ئەوەیش بکات کە ڕەنگە لە ئیشەکەیشا زەرەر بکات بەڵام نابێ ئەم ئیشکردنە ئەم زەرەرە ببێتە هۆی ئەوەی کە کەسەکە واز لە ئیشەکە بێنێ بڵێ من لە ترسی ئەوەی کە زەرەرەکەم ئیتر ئیش ناکەم بۆیە پێویستە ئینسان زاڵ بێ بەسەر ئەو کێشانەیە کە دێتە بەردەستی هەوڵی چارەسەرکردنی بدات هەوڵ بدات حەلی بۆ بدۆزێتەوە تاوەکو واز لە ئیشەکە نەیەنێ و بەردەوام بێ لەسەر ئیشکردنی خۆی ئێمە زیاتر هاوڵاتیان نەدوێنین لەسەر کار و کاسپی و جوڵان و ئیش لە دەرەوە و کاسپی حەڵاڵ و ئێوەش لەگەڵمان بوون و بینەر بن. یەکێک کەسابەت بە حەڵالی بکا و عارەق بە حەڵالی بڕێژێ خوا نائومێی ناکا. گەنج چی بکا کابرا مەکتەبی تەواو کردووە هیچ شتێ نییە کاسبی لەم بازاڕە کە تۆ ئەوی بینی دوو کیلۆ پرتەقاڵ لەم بازار کابرا نایکڕێ بۆی ناکڕێ یا پارەی پێ نییە. گە سەبرت نەبێ ئەگە قەناعەتت بە کەم نەبێ خوای گەورە زۆریشت نایەتێ. وەڵاهی بەڕێزەکەم ئەمڕۆ هەرێکە لە ئێمە لە شتێکی کەمەوە پێگەیوین ئەمڕۆ خەڵکیش بەس مشکلەی گەنجی ئەم سەردەمە چییە مشکلەی گەنجی ئەم سەردەمە قەناعەت نەماوە قەناعەت نەک بەکەم بە زۆریشی نییە ینی سیرەکەی ئەوەی کە زۆری هەیە ئەو بێقەناعەترە لەوەی کە کەمی هەیە دەست بۆ زۆر ئیشی گەورە بن کە ڕەنگە دوای زۆر بە خراوی بشکێتەوە بەسەر دڵنیاییەوە بە دڵنیاییەوە سیرەکەی هیوایە بینی هەڵە تۆقێ لە بڕا هەنی زۆر کەسمان لەم بازاڕە بینیوە لە ماوەی ئەم پ ساڵەیە کە وەز خەڵک وەزعی باش بووە هەنی زۆر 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 جوش دابەزیوەتەوە ئەوە مەسلەکە بێقەنەعاتیە جی من بۆ خۆم لە بیری مێ کاتێک با بڵێن ژنم هێنا و ماڵم جیا بۆ باوەڕەکەی ماڵەکەم لە کنی جێبێکا بوو باوا بڵێن فعلا لە ئێستا لە خوا بەزیای بێ ماڵ و مناڵ و خانوو و سەیارە و. ئینسان سەبری بێ وردە وردە ئەبێتە خاوەنی ئەم شتانە. دڵنیاییەوە پێت ئەڵێم ئەگەر سەبرت نەبێ ئەگەر قەناعەتت بە کەم نەبێ خوای گەورە زۆریشت نایەتێ ئەوە ئەوە مەسەلەکە ئەوەیە کە خەڵک قەناعەتی نەماوە بۆیە بەڵام هەندێک کەس ئەڵێن ئێمە ئەترسین لەوەی دەست بینە کاسپی و زەرەر بکەین ئەبێ ئەو ترسەمان هەبێ ئیتر واز لە ئیش بێنین. وەڵا یەخ ناشکرێ خۆ هەر لە ژوورەوە دانیشین خوای گەورە بۆمان بارێنێت ئەکرێ کەسابەت کەی تۆ لە شتێکی کەمەوە لە شتێکی کەمەوە خەڵکێک ئەبینی کە ئێستا بازرگانە لە شتێکی لە عارەبانەیەک و لە دەست ژێڕێک و وردە وردە دروست بۆ نەترساوە خوای گەورە ڕژانوتی بەسەریا. بەڵام خۆ ئەکرێ ئینسان لە ماوەی ئیشکردنەکەیشا جارجار هێش تووزی زەرەر بێ یانی تر ئەوە نابێتەوە ئینسانەکە بڵێ وەڵا ئیتر من زەرەر ئەکەم ئەوێ دانیشم. نا خۆ بە دڵنیایەوە کەسابەت جا هەمووی هەر خێر بێ جا خۆ بۆ عالەمە ملیۆنەر بێ یانی تۆ هەمووی هەر ملی هەر هەمووی خێر بێ شتی وا نییە ئەبێ کەسابەت بۆیە خۆشە نادیارە خێریش ئەکەیت و خێریش ناکەی من ڕۆژ بۆ بەقەی یەک هەفتەیە لێرا پەیام کردووە و هەفتەش بۆ بەقەی ڕۆژێکی ئەو کاتەم پیا نەکردووە کەواتێ ئەبێ من بڵێم ئەم هەفتەیە وەڵام تەوا زەرەرم کردووە نەخێر. باشە بۆ هەندێ لە گەنجی ئێستا با بڵێن یان با بڵێن زۆرینەیان وەکو ئەڵێ ئەیانەوێت لە پڕێ ببنە کوڕێ یانی ئەیانەوێت زۆر بە خێرایی ببنە خاوەنی ئەم شتانەی کە تۆ ئەیڵێی کە ماوەیەکی زۆر تا وردە وردە دەست پێ ئەگەیت. دەکەم بەداخەوە جیلێ گەنج دروست بووە هەنی پیاوێکی زلە یانی یانی ئەیەوێ هەموو شتێکی بێ و بێ ئەوەی هیچیش کات. گوێ لە برات گرێ ینی بەڕاستی ئێمە من لە گەنجێتی و مناڵی خۆن لەخوا بەزای بە پیریش نیم وەلو باپیرم بەس پیریش نیم گوێ لێ گەنجی هێشتا من باپیرەشم لەخوا بەزای بێ بەڵام گەنجی لە کوێکە هیوا ینی نایەوێت دەست دەست بە ئاوی ساردا بکە دەبێ وانە کاکە ئێمە ناڕەحەتیا ڕۆچون و لەخوا بەزای بێت سەرماشمان بۆ گەرماشمان بۆ لەخوا بەزای بێت سەبژێوی ژیانیشمان هەیە. تەمەن هەر کێ من ئەمان با بەڕێگەوە خوای گەورە یا تەماڵ و تەوەزەلە ئیش ناکا یا ئەوەتا چاوەڕوانی یەکێ پارە پارە بکاتە دەستەوە یا ئەوەتا چاوەڕوانی حکوومەتە دایمەزرێ ئەم سێ شتەمان هەیە باشە بەڵام هەندێک لە گەنجەکان ئەڵێن ئێمە ئەترسین ئەترسین لە کاتی کاسپەکە تووشی زەرەر بی جا تو هەر بڵێ بوەسم هەر قازاجکەم ناوێ بێ زەریشکی و قازاج ئێمە ڕۆژی وایە پارەی شاگردەکەش دەرنایەنی خۆمان پارەی شاگردین خۆ جاری واشە خۆشمان ئیسراحەتیشین پێ پارک. باشە تۆ لە تەجروبەی ژیانی خۆت لەو کار و کاسپیانەی کە کردووتە تووشی زەرەر بووی؟ ئەرەوەڵا. چۆن زاڵ بووی بەسەر قەناعەتم هەبوو قەناعەتم هەبوو قەناعەتم هەبووە. باشە بۆ هەندێک گەنجە بینین ئەڵێ من پێم عەیبە فڵانە ئیشەک بکەم. وەڵا من بەس دوو شت هەیە نایکەم ئیتر هەموو شتێکە کرد. مانعم نییە کەبابچێتی بکەم کەناسی بکەم لەبەرەوەی ماڵیشت کردووە لە تەمەنی خۆت؟ کەبابچێتیم کردووە عەلافیم کردووە عەتاریم کردووە باوکم عەتار بووە ئەم ئیشانەم کردووە. باشە نەسیحەتت چییە بۆ ئەو گەنجانە کە وا ئەڵێن؟ وەڵا داواکەم لە هیچ شتێک نەترسن ئیش بکەن جا تۆ هەر دانیشی بڵێ خەڵک پارەم بۆ بێنێ نابێت. لە زەرەریش نەترسن؟ نابێت لە زەرەریش بترسی نەوەڵا. یەکێک کەسابەت بە حەڵالی بکا و عارەق بە حەڵالی بڕێژێ خوا نائومێی ناکا. گەنج چی بکا کابرا مەکتەبی تەواو کردووە هیچ شتێ نییە کاسبی لەم بازاڕە کە تۆ ئەوی بینی دوو کیلۆ پرتەقاڵ لەم بازار کابرا نایکڕێ بۆی ناکڕێ یا پارەی پێ نییە. گە سەبرت نەبێ ئەگە قەناعەتت بە کەم نەبێ خوای گەورە زۆریشت نایەتێ. بڕوا ناکەم ئەمڕۆ زروفەکە وای لە خەڵکەکە کردووە بڕوا ناکەم گەنجەکە بیر لەوە کاتەوە تۆ ئێستا گەنجە بینی لەو بازاڕە شەهادەشی هەیە و زۆر زۆر یعنی جامیعەشی تەواو کردو ئێستا شاگردە لای ئێمە بەڵام ئەو گەنجانەی کە واڵن ئەوە خۆیان هەر تەمەڵن بێ لە تەمەڵێکەشیان یعنی ئەو کەسانەن کە بڕوان پێ بکە لەوانەیە تەنازول بۆ هەموو شتێکن لە ژیانە ئەژنا ئەگەر تۆ باوەڕ بە خۆت هەبێ ئەگەر دکتۆرێ بی ئەگەر مامۆستایێ بی ئەگەر سەمونێ بفرۆشی لەسەر ئەو جادەیە و پاقلێ تۆ خزمەتێکە بە خەڵکەکەیەکەی هەموو ئیشێ خزمەتە هەرچی ئیشێ لە ژیانە کە تۆ ئەیکەی خزمەتیشە بە خەڵکی ئەو هەم بژێویەکە بۆ خۆ پیایەکەم خزمەتێکیشە بە خەڵکی ئەگەێنی. باشە تۆ چەنێکە خەریکی ئیش و کاری لێرە؟ قەناعەتم پێ بکە وابزانم لە 87 ەوە من باوکم عەمری خوای کردووە لە 87 ەوە من خۆم کەسابەت ئەکەم باشە هەندێک گەنج ئەڵێن ئێمە ئەترسین دەست بەینە کاسپی و تووشی زەرەر بین. ئەجا خۆ ژیان چییە؟ بۆچی تووشی زەرەر ئەبی؟ ئەگەر تۆ باوەڕت بە خۆت هەبێ قەت تووشی زەرەر نابی. بەڵام زۆر کەس دەبینین تووشی زەرەریش بۆ هەستاوەتەوە و ئیتر ئەوە وای نەکردووە کە ئیتر دەست لە ئیشەکە هەڵگری. زەرەر ئەوە نییە تۆ لە ژیانا تۆ دەست بەیتە شتێک و شکست بێنیت و جاری تر تر تەواو بچیتە کونجێکەوانێ و خۆ هین کەیت و بڵێی وەڵا ئیتر تەواو من مادەم لەم ئیشەیا زەرەرم کرد لە نا خوا شتێکت لێ سەنێ بە شتێکی ترێ پێ بەخشێتەوانێ هیواشێ هەبێ هەموو ژیانت سەرکەوتووە بیت. من داواش لەو گەنجانە ئەکەم قەت بێ هیوا نەبن ڕۆژێک یە کە بە دەست و پەنجەی خۆیان لە بەروبوومی خۆیان بخۆن. باشە زۆر لەو گەنجانە بینین ئەیانوێ لە ناکاو ببنە کوڕێ ئاڵێ لە پڕێ ئەوێ بێتە کوڕێ ئەوێ بێتە خاوەنی ماڵ ئەوێ بێتە خاوەنی سەیارە بێتە خاوەنی عەرز بەڵام ئەم جۆرە بیرکردنەوەیە ئەم نەبوونی قەناعەتە بە کەم ڕازی نەبوونە وا ناکات ئەم کەسەی تر تووشی تەمەڵی و بێ ئومێد بوون. تووشی بێ ئومێدیە بێ تووشی تەمەڵیە بێ باوەڕی بەخۆی نامێنێ ئەوە ئەوە ئمە برادەرێکمان هەبوو دایم پێمانەوە دنیای خەیاڵە ئەوە کەسانی کەوا بیرەکەنەوە لە دنیای خەیاڵا ئاژین خەیاڵیش چییە؟ پێشینان وتویانە بە خەیاڵ نابیتە ماڵ. زۆر ڕاستە تەواو. ئەگەر بتەوێت بەس خەیاڵ بکەی ئەوە هیچت دەست ناکەوێت هیچ ماڵێک و هیچ شوێنێک. پڵاو خەیاڵ پڵاوە قەشتی وا نابێت تۆ گەر لە شتێکی بچووکەوانە شتەکە گەورە ئەکەیت لە عەرەبانەیەک کۆیکەی بە سارێ لەوەکەی بە دوکانێ کابرا ئەمڕۆ دانیشتبوو لەفەیە فرۆش لەوان ئێستا بۆ خۆی دوکانێکی داناوە وا لەم ڕۆژانە هاتوو بۆ لای ئێمە ئەڵێ ئەو ساحێبی دوکانە ئەفرۆشم پێم بفرۆشێتەوانێ. زۆرێک لە دەوڵەمەنەکانی ئەم شارەیش کە خۆیان باسی ژیانی خۆیان ئەکەن لە شتێکی بچووکەوە دەستیان پێ دەستیان پێ کردووە زۆر زۆر ڕاستە. ترس ئەبێ وا لە ئینسان بکا ئیتر دەست بداتە بەر ئەژنۆی و واز لە ئیش کردن بێنێ. کاکە ناهەقی نییە ئەو کەسەی کەوا ئەڵێت چونکە ئەمە وەزعی وڵاتەکەیە ئەمەینی وڵاتەکەیە عەزیزەکەم هیچ شتێک نەماوە لە سوودی خەڵکا بێ چی ماوە لە ئیسیفادی ئەم خەڵکا بێ هیچ شتێک ماوە زۆر کەسیش ئەبینی لەم بازاڕە خەریکی ئیشە و ئەگەر کەمیش بێ بەڵام بۆ خۆی بژێوێکی ژیانی ئیتر یەک شتی با پێ بڵێم چی هینە مشکلەکەی ئێمە لە چیایە قەناعەت نەماوە ئەگەر قەناعەت هەبێ ئەگەر قەناعەت هەبێ هەرچەند کەمیش پیا بکەیت هەرە توانی بژیت و ئیدارە بکەیت پێشینانی جووتویانە لە پڕ ئەیانەوێ بێت لە پڕێ بێتە بێتە کوڕێ زۆر بە زووی ئینسان ئاوا بێ دەوڵەمەند بێ زەرەر ناکات چۆن زەرەر ناکا بە چ ڕێگەیەک دەوڵەمەنگە بێ بە ڕێگەی حەرام کە بە ڕێگەی حەرام دەوڵەمەند بۆ گەر کۆڵەکەی ماڵەکەشی ئاڵتون بێ هەر لە ئەخیرا بێ ڕەنگە زۆر کەسیشمان بینی بێ دەستی بردەوە بۆ ئیشی زۆر گەورە دوایی زۆر پیس شکاوەتەوە بەسەریا. تەبیعی بۆچی شکاوەتەوە لەبەرەوەی کەسابەتەکەی بە حەڵالی نەکردووە لەبەرەوەی کەسابەتەکەی بە حەڵالی نەکردووە گەر یەکێک کەسابەت بە حەڵالی بکە و عارەق بە حەڵالی بڕێژێ خوا نائومێی ناکات واتە بەرامبەر ماندووبوونەکەی خۆی خوای گەورە ئەوەنەی پێ بەخشێت. ئەوەنەی پێ بەخشێت. باشە نەسیحەتت چییە بۆ ئەو گەنجانەی کە بۆ نمونە زانکۆ تەواوەکەن و هەر چاوەڕێی دەستی حکومەتن تۆ چیان پێ ئەڵێی بۆ ئیتر واز لە حکومەت بێن خۆیان بێن دەست کەنە ئیش بجوڵێن تا ئەوەنە یەکەونە سەر پێی خۆیان. کاکە بۆ وازی نەهێناوە ئێستا با با پێ بڵێم شاگر چایچی هەیە لەویا خریجی کولیەیە شاگر چایچێتیش ئەکات بەڵام زەلامی وا هەیە خریجی کولیەش نییە و گەنجێکە ئەوەنە فیزی زلە و ئەوەنە هینی زلە پێ پێ عەیبە بڕوا بچێ ئیشێ بکات. ئیشکردن شانازیە هەر کەسێک. ئیشکردن شانازیە بۆ هەموو کەسێک. ئەڵێ دەستی مانوو بنێرە سەر سکی تێر. باشە حاجی لە تەجروبەی ژیانی خۆت قەت خوانەخواستە تووشی زەرەر بووی لە پێشووترا و دوایی یعنی هەستاویتەوە سەر پێی خۆت و زاڵ بی بەسەر ئەو ئەو زەرەراکە کردووتە؟ وەڵاهی عەزیزەکەم من بڵێم چی من لە ژیانی خۆما موەزەف بووم خۆت ئەزانی موەزەف. بڕێکی دیاریکراوە موچەکەی بەڵێ ماوەی کێش کەسابەتم کردووە لە کەسابەتیشە خاستن لە کاتی گرانیەکە من کەسابەتم کرد وەزعیشم باش بوو لەپڕ تووشی زەرەر بووم تێئەگەی ئەمانە هەیە یعنی ئینسان هەیە هەوڵی ژات بەڵام لە نەتیجەی هەوڵەکەی تووشی زەرەری ژەبێ هەیشە تووسی قازانجە بێ و تووشی هی نەبێ ئەمانە هەر هەیە موفقی کاکە سوپاس. یەکێک کەسابەت بە حەڵالی بکا و عارەق بە حەڵالی بڕێژێ خوا نائومێی ناکا. گەنج چی بکا کابرا مەکتەبی تەواو کردووە هیچ شتێ نییە کاسبی لەم بازاڕە کە تۆ ئەوی بینی دوو کیلۆ پرتەقاڵ لەم بازار کابرا نایکڕێ بۆی ناکڕێ یا پارەی پێ نییە. گە سەبرت نەبێ ئەگە قەناعەتت بە کەم نەبێ خوای گەورە زۆریشت نایەتێ. هەموو کەسێ ئەبێ ئیش بکا هەر یەکێ بە قەی بەڕەکەی خۆی قاچ ڕاکێشێ تێگەی لەبەرئەوەی ئێستا ئەوانە نەیان بینیوە وەزعی خەڵکیان نەبینیوە خەڵک جاران ئەم زروفە نەبووە و خەڵک بە ناڕەحەتی ژیاوە جاران وەزع ناڕەحەت بوو ناڕەحەت بووە خەڵک لەم سلێمانیەوە یان لەم لادێیانەوە چووەتە بەسڕە بە سێ دینار بۆ بە پۆلیس عەسکەری کردووە بە دوو دینار تێگەی زۆر بە کەمیش ڕازی بوون کەمی ڕازی بە خۆ ئەم خانوو بەرە هەرگیز نەبووە خەڵک هەڵساوە دە ساڵ جارێ بڵین پارەی کۆ کردوێتەوە هۆدەیەکی کڕیوە کابرا ماڵ ماڵی هەبووە ژن هێناوە بۆ کوڕەکەی ئەو تاکە فەرشێکی بووە ئەوەشی یاوە بە کوڕەکەی وتووە بەر لەگەڵ خۆتا لەگەڵ دەستەیە نوێنە حیج نەبووە وەکو ئەوسا کە هاوسەرگیریشیان کردووە ماڵەکەیان زۆر زۆر سادە بووە. سادە بووە ئەحتیادی هەر ئەگەر کابرا فەرشێکی پێیا بێ و شتێکی کۆنی خۆی پێیا بێ بە کوڕەکە ڕازی بووە یان جووتێک وارەی بۆ کرد ئێستا ئەم بەزمان ئەمە ئەمانە لەم فەیسبووک و شتا یان ناحەقیەکن بە خۆیان سەر لە خۆیان نەشێوێن ئێستا خەڵکی وا هەیە خانووی هەیە سیارەی هەیە ئیفرۆشێ ئەچێت لەم ڕێگەیە ئەبێ بە خواردنی ماسی سەر لە ماڵ و مناڵیشی تێگەیا و لە کەس و کارەکەشی و لە خەڵکەکەش. باشە هەندێک گەنجیش هەیە ئەڵێن ئەترسین لەوەی کار و کاسبێک دەست پێ بکەین و تووشی زەرەر بین. زەرەر کردن ئەبێتە هۆی وتن ئینسان بڵێ وەڵا من نابێ ئیش بکەم. کاسبیمان کردوە زەرەر بووم ئێمە لە شەڕی عێراق ئێران ڕامان کردوە هاتووم ئەلێرا من لەوێ باخم بووە دوکانم بووە وەزعم باش بووە تازە ژنم هێناوە کە هاتوومەتە سلێمانی بێجگە چی پارەم پێ بووبێ تۆزێک هەر ئەو پارەیەم پێ بووە یەکسەر گیراوم. هاتوویتەوە بۆ خاڵی سفر. ئاها سفر چوومەتە عەسکەری لە عەسکەریەوە هاتوومەتەوە لێرە دەستم کردووە سەوزە و شتم فرۆشتووە عەرەبانی گوێشم ناوەتێ ئیتر بەرە بەرە خوا دەرووی لێ کردوومەتەوە و ڕێک و پێک دوایی مناڵەکانیشم گەورە کردووە و خانووشم کڕیوە و ئیشم کردووە. پێشینان وتویانە لەپڕ نابیتە کوڕێک وایە ئەبێ وردە وردە بە سەبر و بە قەناعەت. ئەبێ حەد لەگەڵ خوا چی خۆی خوا هەموومان ئەبینێ ئێمە لەژێر ڕەحمەتی ئەوان خۆ ئێسە قابلیەتی ئەو کەسەی کە خوا چیاتێ هەڵبە قابلیەتی هاتێ هەرێکی بە گوێرەی خۆی گەورە بەقەدەر ماندووبوونی خۆیشی شتەکەی ئەدات. مانووبوونیش نییە کابرا هەیە قابلیەتی هەیە خوا سەروەت و سامانێکی چاکی هاتێ لەبەر و خێر و خێراتی لێکا هینی لێکا لەوانەیە بیا بە من نەتوانم خێر و خێراتی لێ بکەم دەستی خەڵکی ئالێم وەرەگرێتەوە لە پڕێکا دیسان ئەمخاتەوە سەر ساجی عەلی. بەس ئەبێ هەموو کەسێ هەوڵ با لە جێی خۆیەوە و بەتەمای ئەوە نەبێ هەر لە تەما فڵان ئەوەی هەوێ ئەمە هەیە خوا تۆ بەشی خۆ چی یایتێ هەرەوەیە بەس هەوڵ بە نائومێد نابی خوا هەر هەر هەوڵ بەی بێبەش نابی لە ڕەحمەت و بەرەکەتی خوا. زۆرێک لەو کەسانەی ئێستا پێیان ئەڵێن کەسایەتی و دەوڵەمەن و کەسایەتێکی ناسراون و خاوەن و خاوەنی زۆر شتن لە ژیانە کە دەستیان کەوتووە کە باسی تەجروبەی ژیانی خۆیان ئەکەن لە شتی بچووکەوە دەستیان پێکردووە بەڵام بەردەوام بوون وردە وردە ئیشەکانیان گەورە کردووە تا وای لێهاتووە توانیویانە لەسەر پێی خۆیان بوەستن و ببنە خاوەنی ئەو شتانەی کە ئێستا زۆر گەنجی ئێستا ئاواتی پێ ئەخوازێ باسی ئەوەکەن کە ئەکرێ لە ژیانیشا تووشی زەرەریش بیت تووشی کۆسپ و تەگەرەش بیت بەڵام بەردەوامی و زاڵبوون بەسەر ئەو ترسانەی کە وات لێکات ینی واز لە ئیشکردن بێنی ئەبێ زاڵبی بەسەریان تاوەکو بتانی لەسەر ئەو ئیشکردنەی خۆت بەردەوامی چونکە وەکو ئەو کەسانی کە دواندمانەوانی خەری کار و کاسپین ئەیانوت ئێمەش لە ژیانە تووشی زەرەرە بین بەڵام زەرەرەکە نابێتە هۆیەوەی ترێم واز لە ئیشەکە بێنی ئەکرێت جۆرە ئیشێک لەگەڵ توان ناگونجی شێوازی ئیشەکەت بگۆڕی جۆری ئیشەکەت بگۆڕی بە ئیشێکی تر تا وردە وردە کەم کەم ئەبیتە خاوەنی ئەو شتانەی کە ئاوات و خولیای تۆیە. پەیامی ئەم جارەمان پێشکەش کردن تا بەرنامەیەکی تر بەخوای گەورەتان ئەسپێرم خواتان لەگەڵ.